لە تەوەری دووەمدا باس لە ڕۆژی جیهانی تەلەفزیۆن دەکەین و کاریگەری تەلەفزیۆن لەسەر تاکەکانی کۆمەڵگا کە وەکو دەبینین تەلەفزیۆن بەشێکە لە ڕاگەیاندن بێگومان کاریگەری لەسەر تاکەکانی کۆمەڵگا هەیە تا کاریگەری لەسەر سیاسەتی کۆمەڵگا و وڵاتیش هەیە. بۆ ئەم مەبەستەش میوانداری دکتۆر شوان ئادەم ئەیڤەز مامۆستای زانکۆ مامۆستای زانکۆ سەرۆکی بەڵێ ڕێکخراوی ڕێکخراوی چاودێری میدیای کوردی خوا بەخێر بێ کاک گیان سەر هەردوو چاومان بەخێر بەخێر بێت بێت. کاک تۆ لەگەڵ ئەوەی کە تەکنۆلۆژیا پێشکەوتووە و ئێستا زۆربەی دیمەنەکان لە ڕێگەی موبایل و شاشەکانەوە هەیە سەنگ و قورسایی تەلەفزیۆن چۆنە لەم سەردەمەی ئێستاماندا؟ بەڵێ لە ئێستا تەلەفزیۆن سەرباری هەموو ئەو ئامێر و ئامرازانەی لە تەکنەلۆژیای نوێی میدیاییە پەیا بوون هێشتا وەکۆڵێ پێگەی خۆی نەدۆڕاندووە هێشتا وەکو کەناڵێکی گەورەی میدیایی ڕۆڵی بەرچاوی هەیە لە بەرەمێنان و پەخش و بڵاوکردنەوەی ئەو زانیارانەی کە لەسەر ڕووداوەکانی هەم ناوخۆ هەم ئاستی هەرێمی و نێودەوڵەتی هەیە. بەڵام ئەوەی کە گۆڕاوە گۆڕانکارییە لە ڕووی تەکنیک و شێوازی بەرهەمێنان و ستایلی بەرهەمێنانە. جاران تەلەڤزیۆن ڕەنگە یەک ئاراستە بووبێ لە بەرهەمێنەرانی پەیامە میدیایەکانەوە ئاڕاستەی وەرگر کرابێ و وەرگر توانای وەڵامدانەوە و بەشداریکردنی نەبووبێ لەو پەیامانەی کە ئەکرێ. ئێستا بە پێچەوانەوە وەرگریش یا audience بۆتە بەشێک لە پرۆسەی بەرهەمێنان و بڵاوکردنەوەی زانیارییەکان. ئەگەر دەقەت بن ئێستا زۆرێک لە بەرنامەکان بۆ نمونە پەیوەندی ڕاستەخۆ ئەکرێ بە وەرگرەوە، بە بینەرەوە، ئەوان مشارەکە ئەکەن، ئەوان بەشداری ئەکەن، پرسیار ئەکەن، سەرنج ئەنووسن و ئێستا بۆ هۆی هاتنناوەی پلاتفۆرمەکانی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە لە کاتێکا ئێمە کە ئەم بەرنامەیە پێشکەش ئەکەین بە ڕاستەوخۆ ئەڕوا مومکینە بە stream بە ڕاستەوخۆ لەسەر تۆڕی کۆمەڵایەتی تەلەفزیۆنەکەی ئێوەش بڕوا و خەڵکێک مشارەکە بکا و قسە بکا و comment ی هەبێ و ئەگەر جۆرێک لە هەماهەنگیتان دروست کردبێ لەگەڵ تۆڕە کۆمەڵایەتەکانە ئەتوانن بەشێک لەو پرسیارانەی ئەوان بیکەن و ڕاستی میوانەکانتانی بکەین مەبەستەکەم ئەوەیە جاران یەک ئاراستە بوو one way بوو پەخشکردن لە تەلەڤزیۆنەوە بەڵام ئێستا وای لێ هاتووە بۆتە two way واتە هەم بەرهەمێنەر ئەبێتەوە بە وەرگر هەم وەرگر ئەبێتەوە بە بەرهەمێنەر واتە ڕۆڵەکانیان ئاڵوگۆڕ پێکرێ ئەویش بۆ هۆی ئەو گۆڕانکاریانەیە بەسەر تەکنۆلۆژیای نوێی میدیاییە هاتووە هەم لە پەیدابوونی streaming لە تەلەڤزیۆنە ئێستا پەخشی ڕاستەوخۆ هەیە کە جاران پەخشی ڕاستەوخۆ نەبوو بۆ نمونە لەسەر ئینتەرنێت کەسێکی تر بینیتەوە ئێستا پۆدکاست هەیە کە توانین داغڵی پەخشی تەلەڤزیۆنی کەی یا بەشێک لە بەرهەمەکان لە ڕێگەی پۆدکاستەوە بڕوا، ئێستا تۆڕە کۆمەڵایەتیەکان هەیە ئەتوانی بە زیاد لە شێوە و شێوازێک ئەو بەرهەمانەی کە هەتە پەخش و بڵاوی بکەیتەوە و ئێستا تۆڕی دیکە دروست بووە کە تەحدیدی ئەکا چەند خولەک چەند چرکە لە پڕۆگرامەکەت با بڵێین بیکەی بە promo بیکەی بە ڕیکلام بۆ ناوەڕۆکی ئەو پەیامانەی کە تۆ بەرهەمی ئەنی و پەخش و بڵاویەکەیت. زۆر باشە دروستکردنی تەلەفزیۆن یاخود پەخش و ڕاگەیاندن بە چەند قۆناغدا تێپەڕیوە و گرنگترین و کاریگەرترین قۆناغی لەسەر مرۆڤایەتی چ قۆناغێکە؟ بە دڵنیایەوە هەر قۆناغێ لە قۆناغەکانی دروستکردن و گەشەپێدانی تەلەفزیۆن و هەر ئامرازێکی دیکەی میدیایی گرنگی و ڕۆڵ و بایەخی خۆی هەبووە بۆ سەردەمەکەی خۆی. تۆ ئێستا ئەگەر بگەڕێتەوە بۆ سەرەتاکانی دروستبوونی تەلەفزیۆن کە لە پێشتردا تەلەفزیۆن نەبووە زۆرتر ڕادیۆ هەبووە، ڕۆژنامە هەبووە، جۆرێک لە موعجیزە بوو بۆ سەردەمی خۆی کە هاتۆتە ناوەوە لە یەک کاتا هەم هەم دەنگ و هەم ڕەنگ و بگوێزرێتەوە و لە ڕێگەی ئامێرێکی وەکۆڵێ بچووکەوە تا ڕادەیەک بێتە ناو ماڵەکانتانەوە ئاگاداری ئەو زانیارانە بی کە لە دەرەوەی ڕووەیە زۆر جار خەڵک یانی تەوەقوعی ئەوەی هەبووە هەتا بۆنی ئەو شتانە بکا کە لە تەلەفزیۆنەوە پیشان ئەدرێ ئێستا بۆ نمونە سین یەکێکە لە وڵاتانەی بە بەردەوامی ئیش لەسەرەوە کە چۆن ئێوە بێ ئیشکە ئێوە وەکو بێژەر وەکو پەیامنێر وەکو ڕۆژنامەوان ئێستا ژیری دەستکردە حەکەمەکە بە بەرهەمهێنانەوە، یانی سین یەکێکە لەو وڵاتانەی لەم ساڵانەی دوایەوە ئیشی لەسەرەوە کردووە چۆن وا بکات لە چەند ساڵی داهاتوودا پێویستی بە بێژەر نەمێنێ، بێژەر وەکو ئینسان بەڵکو بێژەری ڕۆبۆتی ئەهێنێتە ناوەوە، ئەوانەی کە بەڕمەجە ئەکرێن و هەواڵسازی ڕۆبۆتی ئەنێتە ناوەوە، بۆ نموونە هەندێ. چەمکی پێیە، هەندێ ناونیشانی پێیە، هەندێ ناوەڕۆکی بۆ پڕۆگرامەکە و ئەو خۆی دەستنیشانی ئەکات و بەپێی ڕێزبەندێک کە کامیان گرنگە، کامیان گرنگترە، کامیان گرنگترینە و ئەو و دواییش ئەیخاتە پەخشەوە لە ڕێگەی ئەو ڕۆبۆتەی کە ئەکرێ. یانی ئەگەر مەڕاحیلەکان سەیر بکەی تۆ لە بیدایەتا ئەمانەت هیچی نەبووە، بەڵام هەر خودی داهێنانی تەلەڤزیۆن ڕۆڵێکی کارا و گرنگی هەبوو لە گواستنەوەی با بڵێین گەشەکردنی میدیایی لە قۆناغێکەوە بۆ قۆناغێکی دیکە و ئێستا کار گەیشتووەتە ئەوەی بیر لەوە بکرێتەوە بۆ نموونە ئەو بۆنەی کە ئێمە ئێستا لە خۆمانی ئێین و لێرە من و تۆ ڕاستەخۆ دانیشتووین هەستی پێیەکەین بینەر هەستی پێ ناکات بیر لەوە ئەکرێتەوە چۆن لە داهاتوودا ئەبێ حساب بۆ ئەو بۆنەش بکەی ئایا بۆنەکەت تەئسیری لەسەر تێکدانی میزاجی وەرگرەکانت نابێ یا ئەو جل و بەرگ و هەماهەنگی ڕەنگانەی کە هەتا لە لە سەر شاشە دەرەکەوێ و لە ڕووی ڕەنگ و کواڵێتیەوە ئایا مەسەلەن بە شێوازێکی جوانتر یا ڕوونتر باشتر ئەگاتە وەرگر یاخود نا بۆیە تا بەرەو پێشەوە بڕۆین تا تەکنۆلۆژیا زیاتر بێتە ناوە هەزەکەم ئەو حەیەویەتەی کە ئینسان هەیەتی لەگەڵ بێژەر و هەواڵساز و ئەو پرۆگرامانەی پەخشەکرێت کەمتر ئەبێتەوە زۆرتر ئەبێتە شتێکی مەتریاڵ بەڵام لە ڕووی ناوەڕۆکەوە ڕەنگە گۆڕانکاری گەورەتر بەسەر شێوازی بەرەمێنان و پەخش و بڵاوکردنەوەیان بێت. کاک زۆر بۆ مانەوەی ئەم سەنگ و قورسایی بۆ مانەوەی ئەوی کە هەر دیکۆرێک نەبێت لە ماڵەکاندا شاشە تا چەند بەرنامجەکان، تا چەند پێشکەشکارەکان، تا چەند ئەو کەسانەی کە ئەو بابەتەی کە پێیەتی ئاراستەی خەڵکی دەکات، دەبێتە مایەوەی کە ئیدی خەڵکانێکی زۆر وەکو لە ڕابردوودا هەبوو چاوەڕێ بکات کاتژمێرەوە نە فلان فلانە بەرنامە هەبێ فلانە فلیم هەبێ فلانە شت هەبێ یعنی ئەمە ئەمە تا چەند گرنگە هەب بوونی هەبێ لە نێو میدیادا تاوەکو ئەو سەنگ و قورسایی تەلەڤزیۆن هەر بمێنێتەوە لە نێو ماڵەکاندا. ئێمە وەکۆڵێ ڕەهەندێک لە ڕەهەندەکانی تەلەفزیۆنمان زۆتر ئیبراز کرد، ئەویش خودی تەلەفزیۆنەکەیە، خودی کەناڵەکەیە کە چ وەسیلەیەکی گرنگە بۆ پەخش و بڵاوکردنەوە و چ ڕۆڵێکی هەیە لە دانانی کاریگەری بە دەنگ، بە ڕەنگ، بە تێکست لەسەر وەرگر. بەڵام ئەگەر بێیتە سەر ئەوەی هەڵسەنگاندن بۆ ناوەڕۆکی ئەو بەرهەمانە بکەی لە تەلەفزیۆنا هەیە، بەڕاستی ئەبێ بە بەردەوامی update بکرێتەوە، بە بەردەوامی ئیش لەسەرەوە بکرێت کە چۆن وەرگر ئەو پەیامانەی کە ئاراستەیەکەی ئایا تا چەند لێی ڕازیە و تا چەند لێی ناڕازیە و چ شتێک وەکۆڵێ سەرنجی ڕاکێشێت و زیاتر گرنگی پێ بێت چ شتێک وەکۆڵێ نیگەرانی ئەکات تۆ بیر لە گۆڕانکاری بکەیتەوە یا شێوازێکی دیکەی بۆ بەکاربێنی ئەوەش یەکێکە لەو بوارانەی کە ئێستا تەکنۆلۆژیا زۆر ئاسانکاری بۆ کردووە مەسەلەن تۆ جاران ئەگەر بەرنامەیەکە پەخش بکردایە نەوەزانی دەور و کاریگەری بەرنامەکەت چۆنە و بە چ شێوەیەکە و لە چ ناوچەیەک و چ ڕەگەزێک و چ خەڵکێک زۆر وا بڵێم پێی مورتاحن یا بەلایانەوە گرنگە بەس ئێستا تۆ لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتەکانەوە گەرم باشە دەتوانی feedback ێکت دەستکەوێت لە ڕێگەی ئەگەر کەناڵەکەت گەورەتر بێ مەفروز وایە هەموو کەناڵێک سەنتەرێکی توێژینەوە و ڕاپرسی هەبێ بە بەردەوام ڕاپرسی بکات لەسەر بەرنامەکانی لەسەر ناوەڕۆکەکەی و لەسەر ئەو بنەمایەش بڕیار بە بەرنامەیەک بمێنێتەوە یا نەمێنێتەوە بەداخەوە لە کوردستانە ئێمە هێشتا تەکنەلۆژیا بەس تەکنیکەکەیمان وەرگرتووە لۆژیکی بەکارهێنانەکەیمان وەرنەگرتووە یعنی چۆن بۆ نمونە ئێستا ئێمە ئەوانەمان کە پارەدارین سەرچاوەی دارایی باشمان هەیە وەکو کەناڵی میدیایی هەموو ئامرازێکی نوێی تەکنەلۆژی ئێننە ناو کەناڵەکەمان و لە SD و ئەیکەین بە HD لە کامێرا کامێرای مۆدێلی کۆنەوە ئەیکەین بە مۆدێلی تازە لە وەسایلی مۆنتاژ و ئەوانە هەموو ئەگۆڕین لە پەخشمان لە جاران SNG ێکی گەورە و بە سەیارەیەک و کۆمەڵە کارمەندەوە ئێسا stream box ێکمان هەیە و ئەیگوێزینەوە بەڵام کە سەیری ناوەڕۆکی پڕۆگرامەکانەکەی هەزەکەی هەر ئەوەی جاران بگرە ئەوەی جاران هێشتا بەهێزتر بوو بەپێزتر بوو و خەڵک زۆرتر متابعەکەی ئەمە دەلیلە لەسەر ئەوەی ئێمە هاوشان لەگەڵ تەکنیکەکەیا لۆژیکی بەرەمێنانمان ناڕوا بۆ ئەمەش پێویستمان بە کۆمەڵە گۆڕانکارییە یەک لەوانە ئێمە ئەبێ بە بەردەوام هەڵسەنگاندنمان هەبێ بۆ پڕۆگرامەکانمان خۆتان ئەزانن پڕۆگرامی تەلەڤزیۆنی سێ مانگ جارێ شەش مانگ جارێ نۆ مانگ جارێ دوانزە مانگ جارێ یا هەندێ شوێن گۆڕانکاری بەسەرێ ئەم گۆڕانکارە نابێ هەر لە دیکۆر و لە بێژەر و لە کۆمەڵێ شتی وەکۆڵێ شکڵیاتا بێ بەڵکو ئەبێ لە ناوەڕۆکیشا بێ ئەم بەرنامەی تۆ بۆ نمونە کۆمەڵێ بڕگۆی بڕگەی هەیە مەفروز وایە دوای سێ مانگ. ڕاپرسیە بکەی یا دراسەیە بکرێت لای ئەوانەی کە بینەری بەرنامەکەی تۆن چ شتێک زۆر سەرنجڕاکێشە لەم پرۆگرامەیە ئایا ئەم هێنانی میوان و قسەکردن لەگەڵیا سەرنجڕاکێشە شێوازێکی باشە یاخود نا ئەگەر باش نییە یانی بۆ ئیدامی پێبی بۆ بیر لە ستایلێکی دیکە ناکەیت و بۆ ئیشی مەیدانی تێکەڵاو ناکەی یانی ناکرێت تۆ بەس لەبەر ئەوەی با بڵێن ئیش بۆ کۆمەڵێک خەڵک بدۆزیتەوە ئیدامە بە بەرنامە بەرنامەیەک بی و ئەمە کۆی کەناڵەکە بکەیتە قوربانی ئەم کەس و ئەم بابەت و ئەم شتانی کە تۆ خویت پێوە گرتووە لە ئەساسە مەفروز وایە وەکو وتم دیراسە بکەی لە نەتیجەی دیراسەکەی بڕیار بەی چ بڕگەیەک لە بەرنامەکەت یا هەتا ڕەنگە کۆی بەرنامەکە لای خەڵک مەرغوب نەبێ گوێگری زۆر نەبێ بینەری زۆر نەبێ کەواتە تۆ بۆ ئیدامە بە ئیشێک ئەیەی کە مشتەریت نییە کە کڕیارت نییە کە وەرگرت نییە ئێمە لە کوردستانە بەداخەوە نەکەر مەسائیلی تەلەڤزیۆنەوانم بگرە لە ڕادیۆ لە ڕۆژنامە لە چاپکراوەکان ینی ڕۆژنامەی وامان هەیە ڕۆژانە هەزار نسخی لێ چاپەکرێ دە کەس ڕەنگە نەیخوێنێتەوە سە کەس مەسەلەن خوێنەری بەردەوامی کاک نەبێت. تۆ لە وڵاتانە وانی ئێستەش هەر ئەو سەنگ و قورسایی ماوە یانی. لە وڵاتانە بەڵێ ئەوان بیر لە ستایلی جیاواز ئەکەنەوە هەتا لە وڵاتانە چاپی بەیانیان و ئێواران هەیە ڕاستە. چاپی ئەلکترۆنی هەیە یانی مەبەستم ئەوەیە لەگەڵ داهێنانی هەر تەکنەلۆژیایەکی تازە ئەوان ئەیخەنە خزمەتی تەوزیفکردنی ئەو کەناڵی کە هەیانە بۆ نمونە ڕۆژنامە ئێستا هەر وەکو ڕۆژنامەی جاران تۆ ئەگەر بەردەوام بی ناتوانانی بگەیتە وەرگرەکانت بۆ خەڵک خەڵکێکی زۆر هەیە بە حەیەوی یا بە ڕوبەڕوو ناتوانێت چاپی ڕۆژنامەکەت بکڕێ بۆیە ئەبێ بیر لە وەسایلێکی دیکە بکەیتەوە ئەویش مەسایلی PDF و دانانێتی لەسەر وێبسایتەکە بێ وێبسایت دەبێ ئەبێ لە وێبسایتەکەیە هەر ئیکتیفان نەکەی بە نوسخە چاپەکەی کە هەتە بەڵکو خۆشت وێبسایتەکەش ببێتە هۆکارێکی دیکەی بەرەمێنانەوەی پەیامی ڕۆژنامەوانی. ئێستا ئێوە تەلەفزیۆن هەر بە تەلەفزیۆنەکە ئیکتیفا ناکرێ ئەبێ وێبسایتێکیشی هەبێ ئەم پڕۆگرامانەی کە ئێوە بەرهەمی ئێنن بچێتەوە ناو وێبسایتەکە من لە ئێستایا کە مەجالم نییە سبێنێ کە مەجالم هەیە بتوانم بچمەوە سەر پڕۆگرامەکە بیبینم ئەبێ تۆڕە کۆمەڵایەتەکانتان لە هەموویا هەبێ بەوانەشەوە کە وەکو ئەڵێ لە کۆمەڵگەی کوردیا عەلامەتی ئیستیفامی لەسەرە کە بە حساب خراپ بەکارێنێ بۆ نمونە یەکێ لەوانە تیک تۆک ناوی خراپ ڕۆشتوە لە کۆمەڵگەی ئێمە لە کاتێکە هیچ یەک لەم وەسایلانە خراپ نین ئەوە تۆیت تەحەکوم بەوەکەی چۆن و بە چ شێوەیەک بەکاری بێنی هەر تیک تۆکە ئەتوانی پڕۆگرامی زۆر باش و بڕگەی زۆر باش بابەتی زۆر باشی تیا دابەزێنی و خەڵک ئاڕاستەی خەڵک بگۆڕێت. بەداخەوە میدیای کوردی بە گشتی و تەلەفزیۆن بە تایبەتی لەبەرئەوەی هێشتا ڕۆڵ و کاریگەری ماوە لە کۆمەڵگەی کوردیا میزاجی کوردەواریان تێگاوە یانی هێندە شتی خراپیان پێشکەش کردووە ئێستا خەڵکەکەش هاتووەتە سەرەوە گەر شتێکی باشی بۆ پێشکەشەکەی وەری ناگرێ ئەڵێ بگەڕێتەوە سەر شتە خراپەکە لە کاتێکا کەناڵی میدیایی و ئیدارەی کەناڵی میدیایی مەفروز وایە گەورەتر لە خەڵک بیر بکاتەوە و فراوانتر ڕەهەندەکانی ژیانی خەڵک ببینن زۆر ئیشیان. باشە ئەمەوێ پرسیاری ئەوە بکەم کاریگەری تیڤی بەتایبەت لە باشووری کوردستان لە ناوچە کوردەکاندا کاریگەری ئەرێنی هەبووە یاخود نەرێنی هەبووە؟ ئەمە پرسیارێکی زۆر قورسە هەر ئەوە بە بەڵێ و نەخێر وەڵام نادرێتەوە ڕاستەکەی پێویستی بە توێژینەوەیە توێژینەوە تەحدیدی ئەوە کە ئایا هەیبووە یان نا بەڵام ئێمە ئەگەر بە سوڕە عامەکە بیبینین بە هەردوو بارەکەیا کاریگەری هەبووە هەم بە باری باشە هەم بە باری خراپە بە تایبەت لەو ئێمە هەندێ ڕووداوی سروشتی کە ڕووی یاوە لە کوردستانە بۆ نمونە مەسایلی لافاوە مەسایلی ڕووداوێکی دیکەی با بڵێن سروشتی کە ڕووی یابێ تەلەڤزیۆن هەستمان کردووە کاریگەریی زۆری هەیە خەڵک زۆر متابعی تەلەڤزیۆنی کردو بۆی زانیاری لەسەر ڕووداوەکە بۆ دەرکەوێت بۆ نمونە لە فتری کۆرۆنایە لە کوردستانە خەڵکێکی زۆر متابعی تەلەڤزیۆنەکان یەک لە ڕێگەی ڕێنمایەکانی تەلەڤزیۆن و ئەو بابەتانەی بڵاویان نەکردەوە کەوتبووە ژێر کاریگەری تەلەفزیۆنەکانەوە و خۆی ئەپاراست و بیری لە چارەسەر و لە لەو ڕێنمایانە ئەکردەوە کە لە تەلەفزیۆنەکانەوە پەخشەکرا بەڵام لە هەندێ ڕووداوی دیکەشا هەزەکەین لەبەرئەوەی خراپ مامەڵە کراوە لەگەڵ پەیامێکی میدیاییە کاریگەری نێگەتیڤی هەبووە لەسەر وەرگرەکە بەنمونە ڕووداوی دەستگیرکردنی با بڵێن ئەوانەی کە تۆمەتبارەکرێن بە تیرۆر بە کوشتن بە تاوانە کۆمەڵایەتیەکان کە ینی تەلەڤزیۆنێک کە تۆمەتبارێک کە هێشتا دادگا یەکلایی نەکردێتەوە تۆمەت تاوانبارە هێشتا تاوانباربوونی یەکلایی نەکردێتەوە. بۆ نمونە کەسێک بە تۆمەتی تیرۆر ئەگیرێ هێشتا یەکلایی نەکراوەتەوە ئایا بە فعلی تیرۆریستە، بکەرە، بەرکارە، هاندەرە کامیانە لە ئیشەکە تۆ ئەیهێنیتە سەر شاشە و ئیعترافاتەکانی بڵاوەکەیتەوە ئەمە تەئسیراتی گەورەی ئەبێ لەسەر وەرگر بۆ نمونە ئێمە متابعەی هەندێک کەناڵی تەلەڤزیۆنیمان ئەکرد کە بەرنامەیان هەبوو نیەتەکەیان ئەوە بوو هۆشیاری یاسایی بڵاو بکەنەوە لەسەر تاوانەکانی کە لە کۆمەڵگەی کوردیا ڕووەیە بۆ نمونە چون کەسێکیان ئەیەنا کە دوای ساڵانێ لەمەو پێش لە دادگا حوکم درا و هەموو شتێکی بڕاوەتەوە دۆسەکەیان لە دادگا هەڵەیایەوە بۆ نمونە کەسێکە لەسەر تلیاک کێشان حوکم دراوە لەسەر بازرگانی کردن بە تلیاکەوە لە پرۆسەی دادگایی کردنا شتێکمان هەیە پێڵن کەشفی ئەدلە ینی دادگا جیهەتی معنی ڕاسپێرێ ئەم تاوانەی کە ئەم کەسە کردوێتی ئەلف کردوێتی ئەبێ هەمووی تەسویرکە هەمووی پێ دووبارە کاتەوە عملیەکە فیسەبیلی ئەوەی سەرداوی دیکەی بۆ دەستکەوێ بزانێت لەم گێڕانەوەی کەی گێڕێتەوە موفارەقە هەیە لەگەڵ قسەکانی لە ئیفادەی یەکەم یا کە یاوێتی یان نا، یاخود هەندە سەرەتای دیکەی بۆ دەرکەوێ بزانێ کێی تر موشاریکە لەم ئیشەیا. بەداخەوە ئەمە هەندێ جار لە تەلەفزیۆنەکانا پەخشەکرا ئەم کەشفی ئەدللەیە. بۆ نمونە ئەگەر کەسێکیان بگرتایە یا حوکمیان بایە لەسەر تلیاک کێشان ئەو پرۆسەکەی پێ دووبارە کردۆتەوە چۆنی کێشاوە لە کێی وەرگرتووە لە کوێی هێناوە لە کوێی شاردۆتەوە هەموو ئەم پرۆسەیە پێیان دووبارە ئێ تۆ کە سەیری بەرنامجەکە ئەکەی هەزەکەی بەرنامجێکی تەعلیمیە بۆ فێربوونی تلیاک کێشان و بازرگانی کردن بە تلیاکەوە نەک ئەوەی بەرنامجێک بێ نیەتی بەرهەمێنەرەکانی بگرێتەوە کە هۆشاری بێ لە بەرامبەر ئەوەی کە ئەگەر تۆ تلیاکی کێشا ئەگەر گیرایت ئەگەر حوکم درای جۆری سزاکەی چییە و خراپیەکانی چیە لە ڕووی دەروونیەوە لە ڕووی جەستەییەوە ئەوانەوە یانی بەداخەوە هەندێک جار وەکۆڵێ نەشارەزایی بەرهەمێنەر و ڕۆژنامەوان لە بەرهەمێنانی پرۆگرامێکی میدیاییە لە ڕووماڵکردنی بابەتێکی میدیاییە وای کردووە کاریگەری نەرێنی لەسەر وەرگر بەجێ بێڵێت. زۆر باشە کاک دکتۆر، وەکو بەڕێزتان سەرۆکی ڕێکخراوێکن کە چاودێری میدیاییە لە هەرێمی کوردستاندا، باس لە تەلەڤزیۆن و میدیای خۆمان بکەین. ئەمە بزانم هۆکار چییە زۆرترین بینەری ئەو بابەتانەی کە هەن لە نێو میدیای ئێمەدا هەڵبەت من زۆر تاوان ناکەم بەس لە یوتیوب بینم بۆیان ژێراویتەوە لە یوتیوب سەیرەکەم مەسەن بابەتێکی کە زۆر ئەوە نییە بەس تۆزە کۆمیدیەکی ئەوەش نییە بەڵام زۆرترین view هەیە زۆرترین بینەری هەیە کەمە لە تەلەڤزیۆنا پەخش کراوە یان کۆمەڵە بابەتێک جێگەی ئەوە نییە ئەمە بۆچی ئەگەڕێتەوە ینی بۆچی خەتای وەرگرەکەی ئێمە یاخود خەتای ئەو پڕۆگرام و ئەو بابەتەی کە لە تەلەڤزیۆنا پەخش دەکرێن لەلایەن ئەو میدیایە و لەناو کەناڵەوە. ڕاستەکەی خەتای هەردوو لایەنە، خەتای هەم بەرەمێنەری پەیامی میدیایە هەم وەرگری پەیامی میدیایە. چۆن خەتاکە لە چیایە؟ ئێسا هەر بۆ قسانی جەنابتا خەڵک هەیە لە تیک تۆک ئەخەوێ یانی بڕۆ سەری کە ئەخەوێ و live ی کردوەتەوە و خەڵکی viewer ێکی زۆری هەیە خەڵک هەیە احترامن بۆ بەڕێزتان جڕت لێ ینی شێوازی جڕت لێدان و ئەوانە پەخشەکات و view ێکی زۆرێک خەڵکی تر هەیە مەسەلەن درۆەکە هەر هەر خۆی ئەڵە درۆەکەم کاکە درۆەکەم viewer ێکی زۆری هەیە ئێمە بەشێکی دەلیل لەسەر ئەوەی پەیامی باشی میدیایی من پێم وایە بێتە سەر تەلەفزیۆنیش هەر بینەری هەیە. بەڵێ. ئەمە ئێستا باسی مۆبایل ماکە بەس بێتە سەر تەلەفزیۆنیش ئەو بینەری هەر هەیە. بینەرەکەی هەیە لەبەرئەوەی میدیا وای لێ کردووە خەڵک متابەعەی ئەم جۆرە کەسانە بکا. ئەمانە تۆ ئەگەر پەیامێکی باشت هەبێ خەڵکێکی باشت هەبێ موشکیلە ئەوەیە لە میدیای کوردیا ئێمە خەڵکی باش ناکەین بە فیگەر نایکەین بە ئەستێرە. خەڵکی خراپ ئەکەین بە ئەستێرە یانی ئێمە بە دەیان کەسمان هەیە مەسەلەن ئامۆژگاریکەرێکی باشە ڕێنماییکەرێکی باشە پسپۆڕێکی باشە ئەمە ناین مەسەلەن زمینەی بۆ بڕەخسێنین دەرکەوێ لە میدیای چاپکراوە لە میدیای بیستراوە لە میدیای پەخشکراوە دەرکەوێ و قسەکانی ڕێنماییەکانی کورتکەینەوە و بڵاوی کەینەوە بۆ نمونە لە لە تویتەرە لە فەیسبووکە لە تیکتۆکە، لە ئینستگرامە، ئەو application انەی کە هەمانە مەفروز وایە کەناڵی میدیایی ئێستا هەموو ئەمانەی هەبێ هەندێک کەناڵ هەیە background ە ئایدۆلۆژیەکەی تەحەکومی بە ئەوەکات چ ئەپێکی هەبێ و چ ئەپێکی نەبێت لە کاتێکا وانە ینی تۆ ئەبێ مادام کەناڵێکی میدیایی دامەزراوە میدیا یەکێ لە سیفەتەکانی ئاشکراییە عەلەنیە ئێ ئەبێ تۆ هەر وەسایلێک کە بە زەروری ئەزانی کە خەڵک بەکاری ئێنی سوودی لێ بۆ نمونە ئێسا لە کوردەکانی با بڵێن ئێران زۆر تەلەگرام بەکارێن ئەی تۆ مەسەلەن چ وەسیلەیەکە هەیە بۆ ئەوەی بگەی بەوان ئەبێ تەلەگرامت هەبێ. شوێنێکی تر مەسەلەن ڕەنگە وەتسەپ زۆر بەکارێنێ شوێنێکی تر ڕەنگە زۆرتر ڤایبەر بەکارێنێ شوێنێکی تر فەیسبوک بەکارێنێ یا لە هەندێک وڵاتی وەکو کەنەداوانە ئێستا فەیسبوک مەسەلەن نایەڵێ بڵاو بێت و تۆ ئەبێ وەسیلەی تر بۆ ئەوێ بەکاربێنی لینکدین بەکاربێنی چوزانم ئینستاگرام بەکاربێنی بڵاوی کەیتەوە کەواتە بەشێک لە گرفتەکان ئەوەیە بەرەمێنەرانی پەیامی میدیایی خۆیان هێشتا لە ڕۆڵ و گرنگی و بەهای ئیشەکەی خۆیان تێنەگەیشتوون و بەرهەمی باش و بەپێز بەرهەم نایەنن و بەدوای خەڵکێکا ناگەڕێن کە باشن کە بەهێزن بەپێزن و وەکۆڵێ بۆ سوودی گشتی باشن بەڵکو ئێت ئیش لەسەر ئەوە ئەکا سین ئێنێ کە سین زۆرترین درۆ ئەکا و خەڵکێکیش هەیە حەزی لە درۆیە ئەم ئێنێ ئەمەکا بە فیگەر ئەم ئێنێ لە تەلەڤزیۆنە بەرنامەی بۆ سازەکا بە تایبەت ئەمە لە نێو ئەو کەناڵە تەلەڤزیۆنیە خۆشباریەکان entertainment ەکانە زۆر باوە مەسەڵەن کابرایەک لە ڕووی دەروونیەوە تەواو نییە یا خاوەن پێداویستی تایبەتە لە بوارێک لە ڕووی بیرکردنەوە ئەوانەوە ئەم فیسەبیلی ئەوەی بێنێتە سەر شاشە و ژمارەی viewer ی زۆر بێ ژمارەی لایک و کۆمێنت و ئەوانەی زۆر بێ لەگەڵ ئەمانە ئەیکا لە کاتێکا ئەمانە بەڕاستی لە هیچ شوێنەکە نە چاوپێکەوتنیان لەگەڵ ئەکرێ بەڵکو ئەمانە ئەنێرن بۆ شوێنانێک کە معالەجە بکرێن بەڵام ئێستا لە کوردستانا بوون بە فیگەر بوون بە ئەو کارەکتەرانەی کە میدیا زۆر بەدواوەیان. زۆر باشە زۆر سپاس دەکەین بەڕێز دکتۆر شوان ئادەم ئێڤەز سەرۆکی ڕێکخراوی چاودێری میدیایی کوردی یاخوا بەخێربێی زۆر سپاس بۆ زۆر سپاس بۆ ئامادەبوونت. بەخێربێیت.